كرد فيليم نشتجاي بغدام تاواني ناوى هزار جار مدام زعمتي لسخت لي ريكي شام كرد فيليم وبناس كشام در ودر بكس آوارك ريام بخطا وتاوان مخارت كريام بخطا وتاوان مخارت كريام يا كوري داشتم نازار وجوان دنيا والكردم رايبي مشوان لشيوي بري قدي ويني ني رجام هيبي رولم نيني بي کرد مەبانشانی بەرگ و لە پکە و ئاگاداری بوو لە نەفەس و چەو ڕوژ لە شوون و ڕوژ من حەساو کردم تێبوو گەورابوو جوڕ و ڵەیل مەردم بوو دۆمە هەندس سیرە ڕای بکەم لە قەد و باڵای ڕوشن چەوەی کەم وەرجەیە بیوشم چەوە سەرێ هات وەرجەیە بیوشم چەوە سەرێ هات باس خۆم ڕادان کەم وەگەرد نەهات ئەوەنە لەی دنیا دڵپڕ لە قینم ئەرمەر بفروشن شەرت و بسینم فەلای شارغەم ئەڕێ من خۆنیا یەدی وە من وەت ئەی چارەسیە ئەمێدم یەبی و بێخەم بنیشم حەسرەتەی لەگەڵ وە دڵ نەکیشم من چەوەڕی بیم دارم بایدە بەر بوودە پاسارم لە سەرد و لە خوار پاسار و ماڵم ڕمیاوەیە جار خۆشی لە دڵم جارتر دا لە بار قەرزە چەند ساڵەیە فەڵەک لیم سەنە و خەرمان و خۆشیم داوە دەم شەنە و لە ماڵ دانیشتیم وە ستر و ئەمان بیوە قیژ و قاژ لە دەور و گردمان قاڵبی وە قیڕە قڵاواز ناورد دەگ ماڵم بڕمێ چاو ڕوڵەم هاورد تەکان دامە خۆم هاز لە گیان بڕیا تەموەر چەوم گرت قەڵای دڵگریا ئەوسا زانستم نەهات کار خۆی کرد تەنیا ڕوڵەگەم وە گەرد خۆیا برد چارەسیەگەم کردێ میوانم پەپک بەدبەختی ناوە داوانم شەوارم تاریک بێ هەسارەسە ڕوژ و ڕوژگارم پڕ پەژارەسە ڕەنگاو ڕەنگ لامە و هەر یێشی وەدەی سیەی قەترانی یا زەرد وێنەی بێ وە خاکمان قەوری وە گیانی قەسەم لەی دنیا فەقەت وە جەسە هەسەم مەلیل و بێکەس خۆشی لیم کرد هەی دەروین داخکریای تا ڕوژە ئەڵهەی خۆشاوە و کەسە ساتی سەرەونێ جو کورپەی بێخەم مشەی خەوی تێ پەیامە ئەمرم خوگشتی زانی لە ئاخر هاتی جەرگم سزانی ڕۆڵەی ئەزیزم ئەسیر خاک کردی ئاخرین ئومید لە دەسم بردی چمانی نەیدت شێوەی پەڵاسم سیەی قەترانی کردیە کەراسم حەنینتر لە دایک تەنیا هەر خۆدی ئەڕا ڕۆڵەگەم لە ناکاو بردی دریژە و کردی ساڵەی لە ئەمرم خۆشاڵ وەرجەی بچیا مەگوڕم وەختی ناوێ بەن من ئەزاو دوینم وەختی ناوێ بەن من ئەزاو دوینم ڕوژی هەزار جار داخکەن دەروینم بیزارم لە گیان دڵپڕ لە خوێنم بیزارم لە گیان دڵپڕ لە خوێنم هاکو ئیزرائیل پەیداکەینینم گیانم بسینی تادی کەس نەینم بەشکی لەو دنیا ڕوڵەگەم بینم هەنووز جوی مناڵ ئەسر چەو سڕیم هەر لە ئەزەڵا ئاواز خەمچڕیم دنیا دی تاکەی وەی جوورەمینی ساڵە دوان زەمان ئاو چۆم سینی ئەمرم چێ و سەر خوسە و خەم خڕیم ئەمرم چێ و سەر خوسە و خەم خڕیم خۆ من شمر نەیم سەر ئیمان بڕیم خۆ من شمر نەیم سەر ئیمان بڕیم